ئەفەرمێ گاڵتەیان ئەکرد بە ئیمانداران وأنفقوا ما حصل لهم منها في طاعة ربهم بەتایبەت کاتێک گاڵتەیان بە ئیمانداران ئەکرد ئەو ماڵی دەستیان ئەکە و بەکاریان ئەهێنا لە ڕەزامەندی اللهە کابرا کەسابەت یەکرد ماڵی دەسەکە و سەرفی ئەکرد لە حەجا سەرفی ئەکرد لە دابینکردنی پێداویستیەکانی مجاهدینە کە چون بۆ جیهاد سەرفی ئەکرد لە ماڵە فەقیرێکە کە هیچ خزمی نەبوو هیچ کەسیشی نەبوو بەڵام ئەو هەرەو ماڵەی سەرفە کرد لەوەیە ئینجا چون گاڵتەیان پێ ئەکرێ ئەنوت شەو و ڕۆژی خزوە سەر یەک بۆ کەسابەت کەچی ئەیکاتە دەستی فڵانە کەس و ئەیکاتە دەستی فڵانە کەس و دەستی فڵانە کەسەوە ئێستاش کافرەکان هەروا ناڵێن ئەڵێ موسڵمانان پارە ئەکەنە دەستی عەرەبەوە حەجی پێ ئەکەن ئەرێ کەس هەروا پارەی یاوە بە عەرەب کە چوە حەجی کردووە دە لە حاجیەکان پرسن لە عەمرەکارەکان پرسن بەڵام ئەوان ناچن بۆ زینا و دایان پیسی لە وڵاتان پارە بکەنە دەستی لەش فرۆشەکانەوە ها هیچیشیان بۆ نامێنێتەوە زیناکەیان نەبێ کە لە قیامەتیشا سزای لەسەر ئەخۆن تۆ پارەکە بۆ خۆت سەرفەکەی و حەجەکەش ئەبێ بە ئەجر بۆ قیامەتە عەمرەکە ئەبێ بە ئەجر بۆ قیامەتێ کەچی سێرەکەی هێشتا ئەو گاڵتە بە تۆ کە لەبەرەوەی تەبیعەتی کافر و مشریک وایە لەسەر هەموو شتێ ڕەخنەی هەیە گلەیی هەیە گاڵتەی هەیە هەموو کافرێ وایە وا قاعیدە بێ لەلاتان بۆیە زۆر ئەم شتە ئەوەنە قورس وەرمەگرن و ببێتە خەفەت لە دڵتانا و سارد ببنەوە لە دینەکەتان بەڵکو بزانن کە تەبیعەتی کافر وایە وە یەقینیشتان هەبێ کە ڕۆژێک پێیەگاتەوە ئەویش بەو گاڵتەکردنەی خۆی.